بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ و لە گەشتێکی نوێی شیکاری وەرزشی دەبمەوە میوانی ئێوەی ئەزیز ئەمڕۆ پاش یارەکانی شەوی ڕابردوو ئەمڕۆ شرۆڤەکردن و قسەکردنمان لەسەر یاری نێوان ئارسناڵ و لیڤەرپوڵ هەروەها یاری نێوان یۆڤانتۆس و ڤیاڕیاڵ سەرنجێکیش لەسەر یاری چێڵسی و لیل کە دوێنێش باسمان لەوە کرد کە چێڵسی بە ڕێژەیەکی زۆر لە قۆناغی داهاتووە و باسکردنێکیش دەبێت لەسەر یاریەکانی ئەمشەوی یۆرۆلیگ کە دوو ڕووبەڕووبوونەوەی بەچێژ هەیە، ڕووبەڕووبوونەوەی بەرشلۆنە گالاتاسارای، هەروەها ئەتڵەنتا و بایەر لیڤەرکوزن کە دوو ڕووبەڕووبوونەوەن بە تامەزرۆییەکی زۆرەوە هەمووان چاوەڕێی دەکەن. ئازیزانم بەرنامەی ئەمڕۆشمان دەتوانن لە پەیجی تایبەتی پەیام سپۆرتەوە بینەر بن و هەر پرسیارێ سەرنجێکتان هەبێ ئێمە لێرە بە خۆشحاڵیەوە گفتوگۆی لەسەر دەکەین و قسەی لەسەر دەکەین. وەک ئاگادارن یاری لوتکەی دوێنێ شەوی پرێمەرلیگ لە نێوان هەردوو یانەی لێڤەرپوڵ و ئارسناڵ بوو، تیایدا ڕوبەڕوبوونەوەی دوو ڕاهێنەری تەکتیکی میکێل ئارتیتا لەگەڵ یۆرگن کلۆپ کە دوو شێوازی جیا لە یاریکردن بەڵام لە پلانی یاریکردن تەواو لێک جیاوازن. کلۆپ پێداگرێکی سەرکەوتووە لەوەی کە بەم شێوازە بەردەوام سەرکەوتنەکانی دەستەبەر دەکات، لە بەرامبەردا ئارتیتا رێچکەی سەرکەوتنی بۆ تیپەکەی بەم داڕشتەی پلانی چوار دوو سێ یەک دۆزیوەتەوە، لە کاتێکدا کلۆپ پێداگرە لەوەی کە لە چەند ساڵی رابردووە ریتمی بە پلانی چوار سێ سێ یاوە، بەڵام ئەرکی یاریزانان لە نێو یاریگادا گۆڕانکاری لێ بەسەر دێت. لای هەمووان ئاشکرایە جەنگی یاری شەوی رابردوو جەنگی باڵەکان بوو بۆ هەردوو یانە، لەبەرئەوەی لە ناوەندی هەردوو یانە بە تایبەتی پارتێ و شاکا ئاستێکی ناوازەیان پێشکەش کرد، تا رادەیەک جەنگەکان بە تەواوی کەوتبووە لاکانەوە. من سەرەتا دەچمە سەر ئامارەکانی تایبەت بە یاری نێوان لێڤەرپوڵ و ئارسناڵ، دواتریش قسە لەسەر هەڵەکانی ئارسناڵ دەکەین و هەروەها هۆکاری سەرکەوتنی لیڤەرپوڵ، ئەگەرچی لەم یاریەدا لە گێمی یەکەم تا ڕادەیەک یاری نەکردنی محەمەد سەڵاح لە سەرەتاوە بە یانەکەی یۆرگن کلۆپەوە دیار بوو. دەچمە لای ئامارەکانی تایبەت بە یاری نێوان لێڤەرپوڵ و ئارسناڵ، بێگومان دوێنێش باسی ئەومان کرد، ئامارەکانی پێش یاریمان لە تەواوی یاریەکانی پرێمەرلیگ لە 26 یاری ئارسناڵ لە 28 یاری لیڤەرپوڵ کە ئێستا بوون بە 29 بە 27 ئاماژەمان بەوە دا کە ئەم دوو تیپە لە ڕووی شێوازی یاریکردن و ئامارەکانەوانێ زۆر لێک نزیکن. کۆنترۆڵی تۆپ بە درێژایی 90 خولەکی یاری بە ڕێژەی 52% بۆ 48% لە سوودی یانەی لێڤەرپوڵ بووە. هاوسەنگی هەردوو یانە دوێنێش ئاماژەمان پێیا و ئێستاش ئاماژەی پێ دەدەینەوە، نۆ لێدان بۆ ناو گۆڵ، نۆ لێدان بۆ ناو گۆڵ، واتە ئەم دوو تیپە ڕێژەی مەترسی دروستکردنیان لەسەریەک وەکو یەک بووە. هەلی ڕاستەقینەی دروستی گۆڵ، بێگومان لێڤەرپوڵ دووەم بووە، ئارسناڵ دانەیە بووە، ڕەنگە زۆرێک بڵێ بڵێ تۆپەکەی ئۆدیگارد هەلی دروستکردنی ئەرسناڵ بووبێ، بەڵام نەخێر ئەمە نابێتە big chance ی ئارسناڵ، لەبەرئەوەی هەڵەکە لە تیاگۆ ئۆلکانتارا، بەهۆی هەڵەی تیاگۆ ئۆلکانتاراوە ئەم تۆپە بۆ ئۆدیگارد درا، هەلی ڕاستەقینەی ئارسناڵ تەنها ئەو تۆپەی مارتینێلی بوو کە لە خولەکی 89 یاریەکەدا لە دەستی دا، تۆپەکەی بەلای ستوونی گۆڵا چووە دەرەوە. ڕێژەی پاسەکان 82% بە 81% بوون. save کردنی گۆڵپارێز ئەلیسۆن دوو تۆپی سەد لە سەتی ناو گۆڵی save کردووە، لە بەرامبەردا ڕامزدێل تەنها تۆپێک. بەرپەرچدانەوەی بەرگریکاران، چوار بەرپەرچدانەوەیان هەبووە بەرگریکارانی ئارسناڵ، لە بەرامبەریشدا بەرگریکارانی لیڤەرپوڵ چوار هێرشی یانەی ئارسناڵیان بەرپەرچ داوەتەوانێ کە خۆی لە خۆیدا ئەمە سەلمێنەری ئەوەیە. من جارێ دەمەوێت هەڵەکانی ئارسناڵتان بۆ دیاری کەم لە گۆڵەکانا، دواتر شرۆڤەی تەکتیکی بۆ یۆرگن کلۆپ هەروەها میکێل ئارتیتا ئەنجام دەدەین. گەر هاوکارانم بینەری گۆڵەکانی یاری نێوان لێڤەرپوڵ و ئارسناڵ بین، پاش ئەوەی گێمی یەکەم بە یەکسانبوونی بێ گۆڵ کۆتایی هات، ئەمەی دەیبینن دیمەنی گۆڵی یەکەمە. حەز دەکەم سەرنج بدەن جوان لە گۆڵەکە، دواتر ڕوونکردنەوەی لەسەر بدەین. وەک دەبینن گۆڵەکە بەم شێوەیە تیاگۆ ئەلکانتارا پاسێک ئاڕاستەی جۆتا دەکا و جۆتاش بە ئەزموونی خۆی لە زاویەی داخراوی ڕامسدێلەوە تۆپەکە ئاراستە دەکات کە ئەمە هیچ حەلێک بۆ گۆڵچی نامێنێتەوە لەوەی تۆپەکە ئاراستە بکات. ئەلێرەوە پاش ئەم لێدانەوەی دیکە دەمەوێت ئاماژە بە ئەلێرەیا گەر هاوکارانم بۆم pause کەن دیقەت بدەن لێرەیە هێرشەکەی لێڤەرپوڵ هێرشێکی ڕێکخراوە لە پلانی چوار سێ سێی یۆرگن کڵۆپەوە هێرشێکی دامەزراو سەرجەم یاریزانەکان پێگە و شوێنی خۆیان لە یاریگادا لە پێکهاتە و شێوازی یاریکردنی چوار سێ سێی یۆرگن کڵۆپ وەرگرتووە. تیاگۆ ئالکانتارا لە شوێنی گونجاوی خۆی یاری یاری دەکا و تۆپی لەلایە. لێرەدا هەڵەکان چین؟ بوکایۆ ساکا ئەلێرەدا هیچ بەرپرسیارێتیکی جێبەجێ نەکردووە، تەنها لە حاڵەتی سەیرکردنایە بۆ یاریزانانی لیڤەرپوڵ. گەر دیقەت بدەین پاش کەمێکی تر تەواو ڕوون دەبێتەوە ڕۆب لەم کاتەیا ڕۆبەرتسۆن لە حاستی ساکایە یانی ساکا نە ئامادەکاری کردووە بچێتە لای ڕۆبەرتسۆن و نە لێرەدا مەجال دەدا بە پارتی بێتەوە بۆ تەختیی جۆتا یاخود سیدریک سوارێز ئەگەر کاتێک ساکا بچێتەوە لای ڕۆبەرتسۆن لەبەرئەوەی داڕشتەی پلانەکە بەم شێوەیە شەڕی باڵەکان بوو لە یاری نێوان لێڤەرپوڵ و ئەرسناڵا شەڕی باڵەکان بە تەنها باڵی بەرگری ناکرێ دەبێت باڵە هێرشبەرەکان بێتنەوە هاوکار بن گەر ئێستە ڤیدۆکە بەردەوام بێ لە پاش کەمێکی تر ڕابگیرێ ئەلێرەدا با پێویستە ڕابگیرێ سەیری کەن ئەلێرەدا ڕۆبەرتسۆن دەکەوێتەوە باڵی چەپ هیچ مەترسیەک لەم باڵەوە نەماوە کە تیاگۆ ئالکانتارا تۆپەکە بەم شێوەیە ئاڕاستە بکا وەک بینیتان تۆپەکە کاتێک تیاگۆ ئالکانتارا ئاڕاستەی دەکا ساکا هیچ بەرپرسیارێتیکی لێرەدا وەرنەگرتووە، چ لە پەستان خستنە سەر تیاگۆ ئالکانتارا، چ لە هەمان کاتدا گەڕانەوە بێ هاوکاریکردن بێ ڕێگریکردن لە ڕۆبەرتسۆن بۆ ڕێگریکردن لە بۆرسۆن لە ڕۆبەرتسۆن بۆی سیدریک سوارێس بێتەوە ئێرە تەختیەی جۆتا بکا. ڕەنگە هەنێک پێی وابێ لێرەیا بن وایت هەڵەکاکا، بەڵام نەخێر هەڵە لە بن وایتەوە نییە، هەڵە لە تەغتیەکردنی ساکایە بۆ تیاگۆ ئالکانتارا لە هەمان کاتدا بۆ ڕۆبەرتسۆن، ئەمەش وا دەکات بەرپرسیارێتی سیدریک سوارێز لێرەدا یەکلا نەبێتەوە، لە کاتێکدا پێویست دەکات ساکا ئەم پەستانە دروست بکات بۆی سیدریک سوارێز بەرپرسیارێتیەکەی یەکلا بێتەوە بێتەوە لای جۆتا، جۆتا بەم شێوەیە تۆپەکە وەرنەگرێ و ئاڕاستەی گۆڵەکەی بکا، گەر ڤیدیۆکە بەردەوام بێ. دەبینین لێرەدا هیچ بڕیارێک بۆ سیدریک سوارێز نەماوە، تەغتیەکردنی سیدریک سوارێزیش لێرەیا هەڵە ڕوودەدا. ئەمە زاویەی داخراوە کە هیچ مەجالێکی گۆڵ نامێنێ، بەڵام جۆتا لێزانانە تۆپەکە ئاڕاستەی گۆڵ ئەکا کە ئەم زاویەیە بۆ ڕامسدێڵ زۆر قورس دەبێت تا ئەوەی بتوانێ بەرپرسیارێتی هێرشەکەی لێوە بکا. ئەمە گۆڵی یەکەم کە بەرپرسیارێتیەکەی ساکایە. گۆڵی دووەمیش بەهەمان شێوە گەر سەیرکەن ئەمە ساکا تۆپەکە لەدەست درا بەم شێوەیە هاو. من لێرەدا با pause بێ ڤیدۆکە ئەمەوێ ئاماژە بە شتێ بدەم ئێمە لە زۆر یاریا پێدا لە زۆر جارا پێداگرین لەوەی ڕۆڵی ڕەئس حەربە گرنگە ئەگەر ڕەئس حەربە یاخود هێرشبەرێکی ناوازە نەبیت ناتوانیت ئەم لێدانە بخەیتە گۆڵەوە لە یاری کریستاڵ پاڵاسا بەرناردۆ سێلڤا تۆپێکی زۆر لەوە ئاسانتری بۆ هاو زۆر لەوە ئاسانتر کاتێک گریلیش تۆپەکەی ئاراستەی بێرناردۆ سێلڤا کرد، زۆر لەوە ئاسانتر بوو و مەجالی ئاراستەکردنی گۆڵیشی زۆر لە مەوقعی فێرمینۆ باشتر بوو، بەڵام ئەمە کاری کێیە؟ ئەمە کاری هێرشبەری سەرەڕمە کە یەکلاکەرەوە بێ لەوەی بەم جۆرە تۆپەکانی ئاراستەی گۆڵ کا کە گێڕانەوەی ئاستەم بێ لە گۆڵی دووەم گەر ڤیدۆکە بەردەوام بێ. تەقتی یانی سەیرێ بکەن لێرەیا ئەلێرەدا ساکا عەتیادی تەقتی ڕۆبەرتسۆن ئەکا بەڵام هەڵەکەی لێرەیا چی ڕوەیە گەر لێرەیا pause بێ یان با کەمێکی دیکە ڤیدۆکە بڕوا لەبەرەوەی لەو کاتەیا zoom دەبێ ئەمەوێ ئاماژە بە شتێ بدەم با بڕوا سەیرکە ئەلێرەیا با بوەستێ ئەم هەڵەیە لە چیەوە ڕۆیە لە کاتێکدا ساکا وەرگرە بۆ تۆپ لە کاتێکا ساکا وەرگرە بۆ تۆپ، پلانی یاریکردنی ئارسناڵ بەم جۆرەیە، باڵەکانی بەرگری دەبێت سەرکەون. سیدریک سوارێز ئەرکی خۆی جێبەجێ دەکا. ناکەوێتە هەڵەوە. لەبەرئەوەی ئەرکی خۆی جێبەجێ دەکا، دەبێتە هاوکاری ساکا. ساکا دەبێ ئەم تۆپە ئاڕاستەی سیدریک سوارێز بکات، لەبەرئەوەی بونیادی هێرشی ئارسناڵ لێوە دەست پێ دەکا. ئا بەم جۆرە هێرشەکە بۆ ئارسناڵ دەست پێ دەکا. لەم سەرکەوتنە و لەم هەڵەی ساکایە، بە کەوتنێک دەبێت بۆ سیدریک سوارێز، ئەمە دەرفەتی چی دەدات؟ دەرفەتی ئەوە دەدات گەر play بێ. دەرفەتی ئەوە دەدا ڕۆبەرتسۆن زۆر بە ئیسراحەت لەبەری باڵی بەرگری ڕاستیش وجودی نیە هێرشەکە دێنێتە ناو ناوچەی سزا. گە لێرەدا پاش ئەوەی کەمێکی تر ڤیدۆکە بڕوا زۆر باش ئێ لێرا باش دیقەت لە خۆدزینەوەی فێرمینۆ بدەن باسی باڵی سەرەڕمم باسی هێرشبەری سەرەڕمم کرد کاریگەری لە یاریەکان فێرمینۆ لە ناو پارتێ لە نێوانی پارتێ بن وایت گابرێل ماگهالایس لەگەڵ شاکا خۆدزینەوەیەکی زۆر زیرەکانە ئەنجام دەدات و لە هەمان کاتا دەچێتەوە بەردەم ڕامسدێڵ، ئەمە ئەرکی هێرشبەری سەرەڕمە، هێرشبەری سەڕەڕم لێرەدا ڕۆڵی خۆی لە یاریدا دەردەخا، ئەمە ڕۆڵی هێرشبەری سەرەڕمە کە ئەم خۆدزینەوەیە لەناو ئەو جەنجاڵی بەرگریکارانە ئەنجام بدات. بەرپرسیارێتی گابرێلی تیایە، بەڵێ بەرپرسیارێتی تیایە، بەڵام ناتوانێ عەرقەلەی فێرمینۆ کا و لە هەمان کاتدا تەوەقوعی بیرکردنەوەی فێرمینۆ لێرەدا بۆ بەرگریکارێک زۆر ئاستەمە. بەرگریکار کاتێک دەتوانێت بڕیار بدا کاتێ دەتوانێت بڕیار بدا کە هێرشبەر جوڵەکەی ئەنجام نەدا واتە گابریال ئەبێ پێش جوڵەکەی فێرمینۆ بەربەست دروست کا لەبەرئەوەی بۆ گابریال مەترسی لەسەر نەماوە یاریزانێک لەولاوە ئۆدیگارد یەتەوە بۆ تەختیەی ڕۆبەرتسۆن لە هەمان کاتدا بن وایت لەوێیە، کاری گابریال چی دەبێ؟ بەرپرسیارێتیکردنی چاودێریکردنی فێرمینۆ دەبێ. لەم کاتەیا ئەفزەلیەت بە گابریالە گەر بتوانێت جوڵەی فێرمینۆ بخوێنێتەوانێ بەربەستی لەبەردەمدا دروست بکا دەتوانێت ڕێگری لەم جوڵەی فێرمینۆ بکا بەڵام کاتێ فێرمینۆ جوڵەی کرد ئەفزەلیەت بە بەرگریکار نامێنێ هەر جوڵەیەکی بەرگریکار دەبێتە عەرقەلە و لێدانی سزا بۆ لێڤەرپوڵ ئەژمار دەکرێت. با ڤیدۆکە بڕوا سەیری کەن. ئاڕاستەکردنی فێرمینۆ تەنها لێدانێکە، لێدانێک، بەڵام بە شێوەیەکی زۆر لێهاتوانە تۆپەکە ئاڕاستە دەکا و بەم شێوەیە لێڤەرپوڵ توانی سەرکەوتنی خۆی لەم یاریەدا دەستەبەر بکا و توانی سێ خاڵی گرنگ بەدەست بێنێ تا ئەوەی جیاوازیەکەی لەگەڵ یانەی مانچستەر سیتی بۆ تەنها خاڵێک کەم کاتەوانێ. شرۆڤەیەکی گشتی یاریەکەش ئەگەر بکەین پێکەوە، وەکو شێوازی یاریکردن دەتوانین بڵێین چ ئارتێتا چ یۆرگن کلۆپ لە شێوازی یاریکردنیانا پێرفێکت سەرکەوتوو بوون لەوەی یارییەکی تەکتیکی تەواویان بەرامبەر بەیەک ئەنجامدا. وتمان جەنگی باڵەکان، جەنگی باڵەکان لەلایەن کێ و کێوە دەکرێ؟ لەلایەن جۆتا و رۆبرتسۆن بە هاوبەشی، لەلایەن ئارنۆڵد و لویس دیاز بە هاوبەشی. لە ئارسناڵیشا کێ؟ سیدریک سوارێز و ساکا، مارتینێلی و تێرنی. ئەگەر دیقەت بدەن لەم یارییەدا چی ڕوویدا؟ زۆرترین دەرکەوتنی ڕۆبەرتسۆن هەبوو بەهۆی خراپی ساکاوە. زۆرترین دەرکەوتنی ڕۆبەرتسۆن لە ناوچەی ئارسناڵا هەبوو بەهۆی خراپی ساکاوە. دواتر بەرپرسیارەتی سیدریک. کاتێک کە ساکا نەتوانێت تەختیی سیدریک سوارێز بکاتەوانێ، ئەو کاتە ناچار سیدریک سوارێز ناچار دەبێ باڵا. بەڵام بەهۆی ئەو پەستانەی مارتینێلی کە باشترین یاریزانی ئارسناڵ بوو لە یاری شەوی ڕابردووە، بۆی ئەو پەستانە بەردەوامەی مارتینێلی لەسەر ئارنۆڵد دروستی کردبوو، ئارنۆڵد وەک پێویست لەو یاریەدا نەبوو، لە کاتێکدا ئەگەر هێزی لیڤەرپوڵ لە باڵەکانا دیاری کەین بە ڕێژەیەک ئارنۆڵد سەرکەوتووترە بەسەر ڕۆبەرتسۆنا لە ڕووی شێوازی یاری و لە ڕووی دروستکردنی هەلی گۆڵەکان و زەختکردنە سەر تیپی ڕکابەر بەڵام بۆی ئەو پاسانەی مارتینێلی دروستی کردبوو ئارنۆڵد دەرکەوتنی بەو شێوەیە نەبوو لە یاری شەوی ڕابردوو بەڵام بە پێچەوانەوە ساکا پەستانەکەی دروست نەکردبوو لەسەر ڕۆبەرتسۆن ڕۆبەرتسۆن ڕۆڵێکی باڵای هەبوو ئەمەش وای کرد ئارسناڵ لەژێر پەستان و پرێسینگی کوڕانی یۆرگن کلۆپا بکەونە هەڵەوانێ ئەم هەڵەیە ئەنجام بدەن. شیکردنەوەی ڕاهێنەران، چ ئارتێتا سەرکەوتوو بووە، چ بە هەمان شێوە یۆرگن کلۆپ توانی سەرکەوتوانە مامەڵە لەگەڵ یارییەکە، بەڵام ئەخطائی فەردی ئەخطائی فەردی هۆکار بوو بۆوەی کە لێڤەرپوڵ لەم یاریەدا سێ خاڵی یارەکە بەدەست بێنێت و ئارسناڵ شکستخواردوو بێ و بەم ئەنجامەش ئارسناڵ تا ڕادەیەک ئێستەش پلەی چوارەمی بۆ خۆی مسۆگەر کردووە گەر بێتو یاریە دواخراوەکانی باتوانێ بەڵام لێڤەرپوڵ گڕی لە لوتکەی پریمەرلیگ بەردا بۆ ئەوەی کە ڕوبەڕوبونەوەی ڕاستەوخۆی لەگەڵ مانچستەر سیتی ماوە جیاوازیەکەیان کردۆتە تەنها خاڵێک. دەچمە سەر یاریەکانی چامپیۆنزلیگ. کە وەک ئاگادارن دوێنێش ئاماژەم بەو خاڵەیە چێڵسی بە ڕێژەیەکی زۆر سەرکەوتووە و وتم ئەگەر چێڵسی ئەگەر نەتوانێ بردنەوەش بێنێ بە یەکسانبوون ئەگا، ئەگەرچی لیل سەرەتا ویستی سوپرایزێ بۆ چێڵسی بکا بەڵام کوڕانی تۆخێڵ توانیان سەرکەوتوانە مامەڵە بکەن، چێڵسی بە شایستەیی گەیشتە قۆناغی داهاتوو لەبەرئەوە بە پێویستی نازانم وردەکارییەک لەسەر چێڵسی بدەم بەڵام ڕووبەڕووبوونەوەیەکی تایبەت کە ڕووبەڕووبوونەوەی یۆڤانتۆس و ڤیاڕیاڵ بوو کە هەر دوێنێش ئاماژەم پێکرد وتم یۆڤانتۆس بە ئەفزەڵیەتی یاری چوون و هەروەها بە سوود وەرگرتن لە پێکهاتەکەی کە پێکانەکانی بۆ گەڕاوەتەوە دەتوانێت سوودمەند بێت بەڵام ئەلێگری نەیتوانی سوود لەمە لانە وەربگرێت و ئاماژەم بە ڤیاڕیاڵیش دا ڤیاڕیاڵ تیپێکە دەتوانێت لە دەرەوەی یاریگای خۆی ئەنجامی باشیش بەدەست بێنێت ئاماژەم بە سەرکەوتنەکەی یا لە نێو یاریگای ئەتڵەنتا لە نێو بێرگامۆ بەسەر ئەتڵەنتایە کە بەو سەرکەوتنەی بلیتی قۆناغی داهاتووی چامپیۆنزلیگی لێ بڕی بۆ خۆی بڕی کە ئەمە دەبوایە یوڤە خوێندنەوەیەکی باشتری بۆ بکردایە لە گێمی دووەم پاشئەوەی بە پرێسینگ و بە شێوازی یاریکردن بەو هەموو هەلی گۆڵە نەوتوانی گۆڵ تۆمار بکەی ئەبوایە ئەلێگری خوێندنەوەیەکی زیرەکانەی بۆ یاری بکردایە بەڵام لەم یاریەدا ئۆنای ئێمری سەرکەوتنی بەرچاوی بەسەر ئەلێگریدا هێنا لەبەرئەوەی گێمی یەکەم دڵنیا بوو لە هێرشی یۆڤانتۆس بەڵام لانی بەرگری تیپەکەی ڕێکخست گێمی دووەم کاتێک یۆڤانتۆس ماندوو دەبێت بە بەیاریپێکردنی جێرارد مۆرینۆ کە یەکێکە لە ئەستێرە دیارەکانی ئیسپانیا و یانەی ڤیاڕیاڵ توانی گرەوەکە لە ئەلێگری و لە یۆڤانتۆس بەرێتەوە و بەرگریکارانی یۆڤانتۆس تووشی لێشاوێک هەڵە هەڵە بکات پاش ئەو هەموو ماندووبوونە کە نەیانتوانی گۆڵ بەرهەم بهێنن. کۆنترۆڵی تۆپ لێرەدا یۆڤانتۆس ڕێژەی 58% ی هەیە، ڤیاڕیاڵ ڕێژەی 42% ی هەیە کە وەک وتمان باڵادەستی لەلای یۆڤانتۆس بووە. یۆڤانتۆس 14 لێدانی ئاڕاستەی گۆڵ کردووە، ڤیاڕیاڵ هەشت لێدانی ئاڕاستەی گۆڵ کردووە، کە لێدانەکانی ڤیاڕیاڵ پاش گۆڕانکارییەکانی ئۆنای ئێمری سەرچاوەگرێک یان گێمی یەکەم ڤیاڕیاڵ ڕکابەر نەبوو بۆ یۆڤانتۆس، بەڵام گێمی دووەم و گۆڕانکارییەکانی ئۆنای ئێمری هۆکار بوو بۆوەی یاریەکە تەواو پێچەوانە بێت و هاوسەنگی وەرگرێتەوانێ و مەترسیداری ڤیاڕیاڵ دەربکەوێت. هەلی ڕاستەقینەی گۆڵ وەکو شێوازی یاریکردن من پێم وتن ئەلێگری سەرکەوتوو بووە لەوەی بە چ پلانە یاریەکە لەبەرئەوەی دوو هەلی ڕاستەقینەی گۆڵی دروست کردووە لە یارەکەدا بەڵام بەڵام لە گێمی دووەم نەیتوانی خوێندنەوە بۆ گۆڕانکارەکانی ئۆنای ئێمری بکا ئەو گۆڕانکاریانەی ئۆنای ئێمری ئەو کلیلانەی ئۆنای ئێمری بەکاریهێنا بۆ سەرکەوتن ئەلێگری سەرکەوتوو نەبوو لە خوێندنەوەی ئەو گۆڕانکاریانەی کە ئۆنای ئێمری لە یاریەکەدا دەیکات. لێدانی ناو گۆڵی یۆڤانتۆس پێنج تۆپیان ئاراستەی گۆڵی گرتووە، لە بەرامبەردا ڤیاڕیاڵ بە سێ تۆپی ئاراستەکراوی ناو گۆڵ سێ گۆڵیان تۆمارکردووە. رێژەی پاسی دروستی یۆڤی وەکو پێم وتن یۆڤانتۆس سەرەتایەکی باشی هەبوو، رێژەی پاسەکانیان 90% دروست بووە، 85% دروست بووە. بەرگریکارانی یۆڤانتۆس لە کۆی هێرشەکانی ڤیاڕیاڵ تەنها یەک هێرشیان بەرپەرچ داوەتەوانێ کەوتوونەتە هەڵەوە، وەکو پێم وتن هەڵەی لێشاوی بەرگری، لە بەرامبەردا بەرگریکارانی ڤیاڕیاڵ سەڕەڕای دوو هەلی ڕاستەقینەی گۆڵی یوڤە، یانی تیپێک دەتوانێت چوار جار مەترسی لەسەر تیپی ڕکابەر دروست بکات لە یارییەکە یا پێنج جار ئەگەر متەوازن بێت تیپەکان بەتایبەتی لەم قۆناغەی چامپیۆنزلیگ، دوانیان لەلایەن بەرگریکارانەوە بەرپەرچ دراونەتەوە، دوانیان لەدەست دراون. واتە کێشەی شکستی یۆڤانتۆس نەخوێندنەوەی ئەلێگری بوو بۆ پلان و گۆڕینی شێوازی یاریکردنی ڤیاڕیاڵ لەلایەن ئۆنای ئێمرییەوە و گۆڕانکارییەکانی ئۆنای ئێمری، لێهاتوویی ئۆنای ئێمری توانی ئەم سەرکەوتنە بە ڤیاڕیاڵ ببەخشێ و بیکاتە یەکێک لەو تیپانەی کە لە قۆناغی چارەکی کۆتایی چامپیۆنزلیگ رکابەری دەکات و لای هەمووانیش ئاشکرایە کە رۆژی هەینی کاژمێر دوو تیروپشکی قۆناغی چارەکی کۆتایی چامپیۆنزلیگ ئەنجام دەدرێت و تێیدا هیچ سنوورێک بۆ رووبەڕووبوونەوەکان نامێنێت، تیپی هەموو وڵاتێک رووبەڕووی یەک دەبێتەوە، تیپی قۆناغی کۆمەڵەکان یەکەم و دووەمەکانیش بەهەمان شێوە رووبەڕووی یەک دەبنەوە. لە بەشی سێیەمدا دەچمە سەر یارییەکانی ئەمشەوی یۆرۆلیگ. ئاماژەیەک بە یارییەکان دەکەم، دواتر بە تایبەتی. قسەیەکی سەریع لەسەر هەموو یاریەکان ئەکەین، بەڵام ئەوەی کە دەمەوێت زیاتر لەسەری بۆستم یاری نێوان لیڤەرپوول ئەتڵەنتا بەرشلۆنە گالاتاسارایە. بەرشلۆنە و گالاتاسارای بێگومان لە سەر یاریگای تورک تیلیکۆم ئەرینا لە ئیستەنبوڵی پایتەخت ئەم دوو یانەیە ڕووبەڕوو یەک دەبنەوە. یاری چوون بەبێ گۆڵ لە نێوان ئەم دوو یانەیەدا کۆتایی هاتووە، بەڵام لێرەدا پرسیارێک دێتە ئاراوە، ئایا یاری چوون بەرشەلۆنە هەقی یارەکەیە، تیپەکەی چاڤی هەقی یارەکەیە؟ بەڵێ تیپەکەی چاڤی هەقی تەواوی یارەکەیە، زۆرترین مەترسی لەسەر تۆڕی گۆڵی گەڵەتەسەرای دروست کرد، بەڵام گەڵەتاسەرای بەرگریکارانی گەڵەتاسەرای بەرپەرچی سەرجەم هێرشەکانیان نایەوانێ. ئەکرێ ئەم شێوازە یاریکردنەی چاڤی و یاریزانەکانی بۆ یارییەک سەرکەوتوو نەبوون یاخود کلیلی گۆڵکردنیان لێ ون بێت، بەڵام زۆر ئاستەمە لە دوو یارییا کلیلی گۆڵکردن لە بەرشلۆنە ون بێت. ئەمە کەمکردنەوە نییە لە ئاستی گالاتاسەرای. ئەمە یانی ئەوە نییە کە بڵێین گالاتاسەرای هیچ چانسێکی بۆ گەیشتن بە قۆناغی داهاتوو نییە، بەڵام شێوازی یاریکردنی چاڤی و شێوازی یاریکردنی بەرشەلۆنە و کەرەستەکانی بەردەم بەرشەلۆنە پێمان دەڵێت کە یاریچوون تەنها ڕێگە داخستنێک بووە لە چاڤی، سەرنەکەوتنی هێرشبەران و یاریزانانی بەرشلۆنە لە گۆڵ تۆمارکردن هۆکار بوو بۆی یاریەکە بەو ئەنجامە کۆتایی بێت. ئاستەمە یاریزانانی بەرشلۆنە لە یارییەکی دیکەدا کلیلی گۆڵکردنیان لێ ون بێت. بێگومان چاڤی بە هەمان پلان و شێوازی یاریکردنی خۆی ڕووبەڕووی گالاتاسەرای دەبێتەوە. هەموومان دەزانین یاریگای گالاتاسەرای بە تایبەتی هاندەرانی گالاتاسەرای هاندەرانی سەرشێتن. یانی من من وەکو خودی خۆم پێم وایە تاکە ئەگەرێک بۆ سەرکەوتنی گالاتاسەرای لەم یارییەدا هاندەرانی ئەو تیپە بێت. ئەگینا وەکو شێوازی یاری وەکو هەموو ئەگەرەکان پێم وایە بەرشلۆنە دەرفەتی سەرکەوتنی زۆر زیاترە، سەرەڕای ئەوەی گالاتاسەرای لە یاریگای خۆی یاری دەکات، بەڵام من پێم وایە ڕێژەی سەرکەوتنی بەرشلۆنە بە ڕێژەی 60% بەرەو سەرە، لە کاتێکا گالاتاسەرای تەنها دەیەوێت سوود لە هاندەرانی وەربگرێت، لەگەڵ گۆڵکردنێکی سەرەتا کە کلیلی سەرکەوتنی هەر یارییەکە بە بڕوای من لە زۆربەی یارییەکانا گۆڵکردنی سەرەتا کلیلی سەرکەوتن دەبێت بۆ تیپێک. بۆچوونی گشتی خۆم لەسەر ئەم یارییە ئەوەیە کە بەرشەلۆنە ئەو تیپەیە کە دەگاتە قۆناغی داهاتوو، گالاتاسارای تەنها یا گۆڵێکی سەرەتا دەبێتە فریادڕەسی یا ئەوەتا ئەو پلانە بەرگرییە تۆکمەی کە لە یاری چوون تەتبیقیان کرد ئەم یاریەش تەتبیق بێتەوە و پاڵپشت بن بە هاندەران ئینا ئاستەمە بتوانێت گالاتاسارای بەربەستی بەرشلۆنە تێپەڕێنێت. یەکێک لە سەرنجڕاکێشترین یارییەکانی ئەمشەو. تایبەتمەندترین یارییەکانی ئەمشەو کە چاوەڕێی چێژێکی زۆر تایبەتی لێدەکرێت، ڕووبەڕووبوونەوەی بایەر لیڤەرکوزنی ئەڵمانییە لەنێو یاریگای بای ئەرینا بۆ یانەی ئەتڵەنتای ئیتالی، کە ڕووبەڕووبوونەوەی دوو قوتابخانەی گەورەی تۆپی پێن لە ئێستەی تۆپی پێ. ڕاستە ئەگەر وەکو ناو ئەتڵەنتا مێژوویەکی سەرەتای گەورەی لە ئیتالیا هەیە و لامانکادا لیڤەرکوزن یەکێکە لە یانە دیارەکانی تۆپی پێ لە وڵاتی ئەڵمانیایە، بەڵام ئێستە وردە وردە ئەم یانانە خۆیان کەوتوونەتەوە. ئەنجامی یاری چوون 3-2. ڕاستە ڕەنگە زۆرێک بڵێ بەوەی کە یاری چوون 3-2 بووە، ئەم ئەنجامە سەلمێنەری ئەوەیە کە لیڤەرکوزن ڕکابەرێکی سەرسەختە لە یاری گەڕانەوە توانێ بە ئاسانی یەکلای بکاتەوە، بەڵام لێرەدا چ شتێک گرنگە؟ ئەتڵەنتا سێ خاڵی خۆی لە یاری چوونا هێناوە لە هۆکاری نەمانی جیاوازی گۆڵ، ئەمە دەرفەت دەداتە ئەو تیپانەی کە براوەن ئەگەر لێزانانە لەلایەن ڕانەرەوە مامەڵەیان لەگەڵا بکرێ بتوانن بلیتی قۆناغی داهاتوو بۆ خۆیان ببڕن کە ئەمە بۆ ئەتڵەنتا خاڵێکی زۆر بەهێزە بۆ گاسپرینی بتوانێ مامەڵە بکات و لیڤەرکوزنیش یەکێکە لە هەرە تیپە دامەزراوەکانی ئەڵمانیا ئەتوانم بڵێم لە دوای بایرن میونخ لە چاو ئەو کەرەستانەی لەبەردەستیایەتی لیڤەرکوزن باشترین یانەی ئەڵمانیا گەرچی تا ڕادەیەک ئێستا لایپزیگ هاتۆتە نێو ڕکابەری دۆرتمۆندیش تا حەدێک، بەڵام وەکو دامەزراوەیی لە ڕووی پێکهاتە و سەرەڕای ڕۆشتنی ئەستێرەکانی لیڤەرکوزن ئەتوانم بڵێم لە دوای بایرن میونخ دامەزراوترین تیپی ئەڵمانیایە. لەبەرئەوە من ئەم یارییە بە ڕێژەی 50% سەرکەوتنی هەردوو یانە ماوە، بەڵام دڵنیاتان دەکەمەوە کە یارییەکی زۆر بە چێژ دەبێت بۆ ئەم دوو تیپە. ڕووبەڕووبوونەوەی ئیشبیلیە و وێستهام کە ئەمیش ڕووبەڕووبوونەوەیەکی تایبەتی یۆرۆلیگ دەبێت کە تێیدا لە یاری چوون ئیشبیلیە توانیویەتی بە گۆڵێکی بێ وەڵام سەرکەوتن تۆمار بکات بەڵام هەڵەیەک لەوەدا هەیە کە ئیشبیلیە یاری چوونی لە یاریگای خۆیان کردووە، واتە وێستهام لە یاریگای خۆیان یارییەکات، ئیشبیلیە لە یاری دەرەوە لە یاریگای دەرەوە یاری دەکات لە نێو یاریگای وێستهامە. ئیشبیلیە تیپێکی ئەزمووندارە لە یۆرۆلیگ، لە هەمان کاتدا وێستهام تیپێکی تازەیە بۆ یۆرۆلیگ، بەڵام بە پشتبەستن بە دەیڤد مۆیس کە ڕانەرێکی سەرکەوتووە لە پرێمەرلیگ و هەروەها جولیان لۆپێتیگی کە ڕانەرێکی سەرکەوتووە لە ئیشبیلیەدا، چاوەڕێی بینینی یارییەکی سەرنجڕاکێش دەکرێت. ئەنجامەکە، من لێرەدا باسی ئەگەرەکانی سەرکەوتنتان بۆ دەکەم کە بۆچوونی خۆمتان لەسەرەوە پێ دەڵێم، شیکارەکەمان تایبەت بێت بەوە. من پێموایە ڕووبەڕووبوونەوەی وەستهام و ئیشبیلیەش بە هەمان شێوە ڕێژەی سەتا پەنجایە بۆ هەردوو یانە و یاری چوونیش پێمان دەڵێ کە وێستهام هێشتا دەرفەتی لەدەست نەداوە لەگەڵ ئەوەی ئیشبیلیە و مامەڵەکردنی لۆپیتیگی زۆر گرنگە بە تایبەت ئەزموونی ئیشبیلیە زۆرترە لە پاڵاوێنتی یۆرۆلیگ بەڵام لۆپیتیگی نا لێرە جا جیاوازی هەیە لۆپیتیگی نا بەڵام ئیشبیلیە ئەزموونێکی تەواوی هەیە لە یۆرۆلیگ وەک ریاڵ مەدریدی چامپیۆنزلیگ وایە دەچمە سەر گرافیکی دواتر هەر تایبەتە بە یارەکانی یۆرۆلیگ. ئێنتراخت فرانکفۆرت میوانداری لە یانەی ریاڵ بێتس دەکات کە یاریچوونی نێوان ئەم دوویانەش بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە سوودی یانە ئیسپانیەکە بە کۆتا هاتووە. بە هەمان شێوە ئەم یارییەش یارییەکی متەوازنە لە بەینی هەردوو تیپدا یا ئەنجامی یاری چوونیش ئەوەمان پێ دەڵێ. ئەوەی کە گرنگە بۆی کە رووبداتەوە کە ئینتراخت فرانکفۆرت بە بە شێوازی یاریکردنی خۆی و بە سوودوەرگرتن لەو سەرکەوتنەشی کە لە یاری چووندا دەستەبەری کردووە، ڕاستە تا ڕادەیەک ڕیاڵ بیتس تیپەکەی مانوێل پێلیگرینی ماندوێتی خولی ئیسپانیان پێوە دیارە بە تایبەتی کە وەرزی ئەمساڵ تیپەکە بەو شێوە نەبووە کە ڕکابەری Big Four ی ئیسپانیا بکات بەڵام زڕوفەکە وای لە ڕیاڵ بیتس کردووە کە سەرنجێک بخاتە سەر لالیگا بەڵام لە هەموو حاڵەتێکدا دوو ڕکابەری بەهێز ڕووبەڕووی یەک دەبنەوە. فرانکفۆرت یاری چوون سەرکەوتنی تۆمارکردووە لە دەرەوەی یاریگای خۆی. ئێستا یاری گەڕانەوەیە کە خاوەنی سێ خاڵە لە دەرەوەی یاریگای خۆی سەر لەگەڵ هاندەرانیا پێشوازی لە ڕیاڵ بیتس دەکات. ئەگەرچی ڕەنگە لەم بۆچوونەیا کەمێک پێچەوانەی من بیربکەنەوانێ، بەڵام من پێم وایە هێشتا ئەم یارییە بە ڕێژەی 50% بۆ هەردوو یانە تیایدا ماوە. ڕیاڵ بیتس گەر یاریزانانی لە ڕۆژی خۆیدا بن نەبیل فەکیر و ئیگلێسیاس و تیۆ و کانالێس و کوڕانی پلێگرینی دەتوانن دەرفەتی سەرکەوتن بەرامبەر بە فرانکفۆرت بدۆزنەوە لەبەرەوەی فرانکفۆرت هاوشێوەی ساڵانی ڕابردوو نیە لە دووساڵی ڕابردوو فرانکفۆرت یەکێک بوو لە تیپە ناوازەکانی ئەڵمانیا بەڵام ئەمساڵ وەکو پێویست نیە لە ئەنجامە چاوەڕوان نەکراوەکانی یاری چوون شکستی مۆناکۆ بوو لە پورتوگالدا بە دوو گۆڵی بێ وەڵام بەرامبەر بە سپۆرتینگ براگا. براگا ساڵانێکە لە یۆرۆلیگ یاری دەکات تا چەند قۆناغێک هەنگاو دەبڕێت، بەڵام ئەنجامی یاری چوون ئەنجامێکی چاوەڕوان نەکراو بووە. مۆناکۆ پێموایە ئەو تیپەیە کە رکابەرێکی بەهێز بکات بۆ ئەوەی بلیتی قۆناغی داهاتوو ببڕێ. رووبەڕووبوونەوەی لیۆن و پۆرتۆش بێگومان ڕووبەڕووبوونەوەیەکی سەرنجڕاکێشە، بەڵام دەرفەتی سەرکەوتنی لیۆن بە ڕێژەیەکی زۆر زیاترە، بەهۆکاری ئەوەی یاری چوونیشی بە سەرکەوتن کۆتای پێناوە، لامانکادا پۆرتۆ بە لەدەستدانی لویس دیاز زۆری لەدەستداوە. پاش دەستبەرداربوونی لویس دیاز بۆ لیڤەرپوڵ، ئەنجامەکانی پۆرتۆ لە خولی پورتوگالی و لە یۆرۆلیگیش وەکو تاقیکردنەوەکەی وەک پێویست نەبووە. ئەمە وای کردووە پۆرتۆ بەم بارودۆخەی ئێستاشدا راستە لە قۆناغی رابردوو لازیۆی بێبەش کردووە، بەڵام لازیۆ تیپێکی هێندە رکابەر نەبووە بۆی. لە بەرامبەردا لیۆن بە سوودوەرگرتن لە ئەنجامی یاری چوون دەتوانێت بلیتی قۆناغی داهاتوو ببڕێت. کۆتا یاریش رووبەڕووبوونەوەی گلاسکۆ رێنجەرسە، تیپەکەی جۆڤانی ڤان برۆکهۆرست کە پاش رۆشتنی جێرارد دەسەڵاتی ئەم تیپەی گرتە دەست و توانی تیپەکە لە بارودۆخی جێراردا بێڵێتەوە، کرڤینا سڤێزدای سڕبیش یاری چوونیشی لە نێو یاریگای خۆیدا بە سێ گۆڵی بێوەڵام دۆڕانوە، لەبەرئەوە هەموو ئەگەرێک لای ڕێنجەرزە بۆی کە لەم یاریەدا بلیتی قۆناغی داهاتوو ببڕێت. لە کۆتایدا دەمەوێت تەنها ئاماژە بەوە بدەمەوانێ کە سبەی تیروپشکی یاریەکانی قۆناغی شانزەی قۆناغی چارەکی کۆتایی چامپیۆنزلیگ ئەنجام دەدرێت کە وەکو ئاماژەم پێکرد تیپەکان هیچ سنوورێک بۆ ڕووبەڕووبوونەوەیان نامێنێت، هەموو تیپەکان ڕووبەڕووی یەک دەبنەوە، نە تیپی وڵاتێک، نە تیپی قۆناغی کۆمەڵەکان، هەموو ئەگەرەکان کراوە دەبێت بۆ تیروپشکی سبەی و لەهەمان کاتیشدا پاش دەرکەوتنی تیپەکانی یۆرۆلیگ بەهەمان شێوە هەر سبەی پاش ئەنجامدانی تیروپشکی چامپیۆنزلیگ تیروپشک بۆ یۆرۆلیگیش ئەنجام دەدرێت. گەشتی شیکاری ئەمڕۆشم پێشکەش کردن. پشتیوان بەخوا لە ئەڵقەکانی داهاتووش پێتان دەگەمەوە. سوپاس بۆ هاوکارانم. خواتان لەگەڵ.